من هەمان ژیان و گوزەرانی ئەو ئافرەتەم هەبوو کە ئێستا لە بەرنامەکە لەگەڵ بەڕێزتایە. حەزمەکرد لە نزیکەوە لە بەرنامەکە لەگەڵت بم بەڵام ئێستاش ئەتوانم چیرۆکی ژیانی خۆمتان بۆ باس کەم. بەڕاستی من زەختێکی زۆرم لەسەر بوو پێش ئەوەی زەواج کەم لە دەوروبەرەکەمەوە لە باوکمەوە یانی بەڕاستی زۆر زەختم لەسەر بوو کە زەواج بکەم زەواجێکیش کە بەدڵی خۆم نییە. دواتریش کە زەواجم کرد خۆم ڕازی نەبووم، بەڵام وەک وتم بە زەختی زۆری باوکم کە جیاوازی تەمەنمان لەگەڵ هاوسەرەکەما سی ساڵ بوو، بەڕاستی ئەمە زۆر زۆر قورس بوو لە ژیانی منا. دواتریش کە زەواجمان کرد زۆر زۆر ناڕەحەت بوو، یانی بە ناخۆشیەکی زۆر هاتین هەتا گەشتین ئەوەی سێ مناڵمان هەیە لە ژیانا و ئێستا هاوسەرم بەجێهێڵاوم. چووین لای چەند کەسێک، هاوڕێ و دۆست و نزیکەکانم، ئامۆژگاریان کردم، یانی قسەیان بۆ باوکم ئەکرد، بەڵام باوکم هیچ ڕازی نەبوو بەوە، هەر لەگەڵ وا بوو کە من ئەو هاوسەرگیرە بکەم. لە کۆتاییەکا هاوسەرگیرەکەشم کرد، لەبەرئەوەی بە دڵی خۆم نەبوو، سەرکەوتوو نەبووم. ئێستاش مناڵەکانم، خۆم لە ژیانێکی زۆر ناڕەحەت. باشە چۆن بۆ کچێ باس من کەم دکتۆر؟ هەوڵت نەیا هەوڵت نەیا خۆو بگونجێنی، لێک تێگەیشتنێک هەبێ، نەیەڵی جیاوازی عومرەکە زۆر ببێ، هەوڵت نەیا؟ دکتۆر گیان جیاوازیەکە زۆر زۆر زۆرە یانی سی ساڵ زۆر زۆرە لەگەڵ تەمەنی منە یانی من هاوڕێم هەیە باوکم لە تەمەنی ئەوایە کە خۆی لە تەمەنی منە هاوڕێکەم بەڕاستی ئەمە زۆر زەحمەتە بۆ من بەڵام تەعلیق و شتیان لێیە هاوڕێکانت زۆر بڵێ مە زۆر یانی باوکتە لەگەڵیا ئەڕۆی مامتە خاڵتە نەک هاوسەرت. بەڵێ نەمەتوانی یانی بڕۆمە دەرەوە وام لێ هاتبوو هاوس هاوڕێکانمیان و ها لەگ ئەوە باوکێتی یانی تەمەنی باوکیەتی کە هاوسەرگیری لەگەڵا کردووە ئەمانە وای لێ کردم یانی ماوەیەک وەکو تووشی نەخۆشی نەفسی کردبووم ژیانێکی زۆر ناڕەحەت ئەژیام یانی ئێستاش کە باسەکەم دکتۆر یانی زۆر دڵم پڕە. بەڵێ باشە چی بە باوکی تەرزەخان بە کاک عەباس ئەڵێ ئێستا ئەویش گوێی لێتە هەر لەسەر ئەم بڕیارەی بەردەوام بێ کچەکەی بە زۆر با بەو پیاوە یاخود بڕیارەکەی پێداچوونەوەی پیا بکات تۆ چی ئەڵێی وەکو کەسێک کە قوربانیت. دکتۆر گیان وەک وتم حاڵەتەکەمیش هەمان حاڵەتە من قوربانی دەستی باوکێکی هاوشێوەی ئەم باوکەم کە ئێستا لەگەڵ تۆیە یعنی داوای لێ ئەکەم یعنی لێ ئەپاڕێمەوانێ ئەڵێم ئەو حاڵەتە با نەبێت یعنی ئەو هاوسەرگیرە بە زۆر نەبێت چونکە بەڕاستی ئەو ژیانەی من بینیمە زۆر زەحمەتە با کچەکەی ئەویش نەکەوتێت ئەو ژیانەوە با مناڵەکانی وا کچەکەی نەبێتە قوربانی و تکای لێ ئەکەم یعنی با نەگاتە ئەوەی ئەو هاوسەرگیرە بکا. زۆر سوپاس کچەکەم هیچ شتێکی ترت ماوە بیڵێی سوپاس باوکە دکتۆر گیان؟ گیان تەنها ئەوە کە قەناعەتیان پێ بکەی کە ئەم هاوسەرگیرە نەکرێت.